هیوادارم حکومەت چاوێکی بنینێ بە تابەتی بۆ گەنندامە بە تابەتی ئەم لێخراو هەزاران لێخراوەیە وەرە حکومەت ئەر ماڵی نیم بەنبینی ئێمە خاکەمان نەوتە خاک ئێدا ئەمە ئالی نەوتی تیا ماکولە دەبێت نەوت بە توانراجە بەمبیرێک نەوت تەلەفۆنم کرد بۆ برادەرێک ئەگوتی کاکە هەواڵە بەژێ 50 هەزارە ماقولە لەترەوە ئەیە نێنین بۆ دەرەوە بە 50 دۆلار بە 55 دۆلار بەس بۆ دە بۆ خۆمان بەژە 50 هەزار بەژە و 45 هیچ وشانێک نییە. ژیانی گەنەدامان زۆر زۆر وێرانە لەم کاتێ. وەرزی زستان ڕا. ئێمە ئەندامانێ زۆر فەقیرە زۆر تاماوە من برادەرم هەیە بەخوا دینارێکی بینی هاتوو بۆ لای من قەدەشەکە. داوای قەرزی لە تۆ کردووە؟ بەڵێ من لە بازاڕ ئیشەکەم عەرەبان ئیشەکەم دەخوا بزانێ بۆ پارە ناژیم بۆ پارە نا. گوزەرانەیشەوە بەم حاڵی خۆتەوە ئیشەکەی لە بازاڕ. دوو ساڵ ئیشەکەم ژەو ڕۆژیش ئیشەکەم. شەو و ڕۆژ ئیشەکەی. بۆیە کرێچیم ناتوانم ئەو معاشە وەرەگرم بەشم ناگە بەشی کرێ خانم.